ئەو ڕووداوە بەداخەوە دوێنێ کاتژمێر 4:40 خولەکی دانی ئێوارە ڕوویدا کە بووە هۆی کارەبابڕان لە دەڤەری هەر چوار قەزای مێرگەسۆر و چۆمان، سۆران و ڕەواندز و هەروەها ناحیەکانی باسرمە و حەریر تاوەکو کاتژمێر 11:30 شەو بەهۆی ئەو ئاگرکەوتنەوەی لەو لە یەکێک لە محەویلەکانی وێستگەی سۆران کە بەخۆی سێ محەویلەی گەورەی تێدا هەیە. ئەوە بوو بە هیمەتی هەمووان توانرا لە کاتژمێر 11:30 شەو بەدواوە کارەبای سەرجەم هاوبەشانی کارەبا بە پێی ئەو خشتەی کارەبایی کە هەیە دوای ڕێکخستنەوەی خشتەکە بێگومان توانرا کارەبا بدرێتەوە بە هاوبەشانی کارەبا. کاریگەری ئەوەی دەبێت کە ڕەنگە کاتژمێرەکانی هەبوونی کارەبایان وەکو دەڤەرەکانی دیکە نەتواندرێت بە تەواوی بدرێت. زیانەکان بێگومان ئێستا لە واری ئەوە دێن کە ئەو ئەو گۆڕەری کە سووتاوە تێستی لۆ ئەنجام بدرێت ئەگەر بێت و گۆڕەرەکە بە تەواوی سووتابێت تێچووی خەملێنراوی محەویلەیەک بە نوێیی ڕەنگە نزیکەی ملیارێک دیناری بوێت. بەڵام تیمەکانمان ئێستا وا خەریکی ئەوەنە کە تێستی محەویلەکە بکرێت.